بسم الله الرحمن الرحیم. طبعا بەو پێیەی کە کۆمەڵگەی کوردەواری کۆمەڵگەیەکی موسڵمانە و لە شانزەی کۆچیوە شەرەفیاب بووە بە ئاینی پیرۆزی ئیسلام و لە هەموو کات و ساتێکدا، لە هەموو جیلێکدا کۆمەڵێکی بەرز لە عولەمای بەرزی ئیسلام لە کوردستانا هەڵکەوتووە. بەردەوام ئەم زانایانە هانی خەڵکیان داوە لەسەر پابەندبوون بە سوننەتەکانی پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام و بەو پێیەی کە لە ئاینی پیرۆزی ئیسلامیشا هەفتانە وتاری هەینی هەیە و هەروەها کۆمەڵێکی زۆر لە مەداریسی علومی شەرعی و ئەمانە لە کوردستانە هەبووە و کۆمەڵێکی زۆر لە ناوەندە زانستیەکان و ناوەندە عیبادەتیەکان وەکو خانەقا و تەکیە و ئەمانە هەبووە، تیایا هانی موسڵمانان دراوە کە پابەند بن بە فەخری عالەم عەلەیهی سەڵات وسەلام بە تێکڕای سوننەتەکانی. لەو ڕوانگەوە سەیرەکەین الحمدللە لە چاو خەڵکێکی ترا و لە چاو زۆرێک لە میللەتانی تری ئیسلامی، میللەتی کورد ئەتوانین بڵێین پێشەنگە لە پابەندبوون بە فەرموودەکانی پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام و بە سوننەتەکانی، چا ڕەفتاری بێ یاخود گوفتار یاخود ڕەوشتە بەرزەکانی، ڕەوشتە شیرینەکانی. دکتۆر خەڵک چی بکا بۆ ئەوەی بتوانێ ئاکارە پیرۆزەکانی پێغەمبەری مرۆڤایەتی سەلامی خودای لەسەر بێ وەکو خۆی جێبەجێ بکات و بتوانین بینە کۆمەڵگەیەکی تەواو تەندروست؟ تەبعەن ئەوە تەزکیەی نەفسی دەوێت، ئەبێ ئینسان وا بکا لە نەفسی خۆی ئەوەی کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرموویەتی ئەوە جێبەجێ بکا، نەک ئەوەی کە نەفس و ئارەزووی خۆی. هەر کەسێک توانی زاڵ بێ بەسەر نەفسی خۆیا ئەو وەختە دەیشتوانێ شوێنکەوتەی پێغەمبەر بێ علیە الصلوة والسلام، یعنی شوێنکەوتەی شەریعەتەکەی پێغەمبەری خوا بێ صلی اللە علیه وسلم. و خۆشی فەرموویەتی پێویستە ئەوەی کە پێتان خۆشە شوێنی من بکەون، شوێنی شەریعەتەکەی من بکەون، نەک کارێ بکەن شەریعەت ئەوەیش شەریعەت پێی خۆشە بێەوە شوێنی شەریعەت بکەون، نەک کارێکی وا بکەن ئەوەی خۆتان پێتان خۆشە شەریعەت شوێنی ئێوە بکەوێت. حتى يحب، لە حەدیثەکە فەرمێت حتى يكون هواه تبعا لما جئت به. ئەبێ هەوا و ئارەزواتی نەفسانی ئینسان وای لێ بێت تەرویض بێت، یعنی پەروەردە بکرێت بەو شێوازەی کە ئەوەی کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێی خۆش بووە کە قورئان فەرمی ولکم فی رسول الله اسوة حسنە، کارێ بکە ڕەفتار و گوفتاری بەو شێوازە بێت. ئەمەش طبعا پێویستی بە ڕیاضەی نەفس هەیە، پێویستی بەوە هەیە کە ئینسان لە خۆ بردە بێ، پێویستی بەوە هەیە ئینسان شوێن هەوا و ئارەزواتی نەفس نەکەوێت. بەو شێوازە بوو طبعا ئەتوانێ ئەندازەیەکی زۆر شوێنی پێغەمبەری خوا بکەوێت صلی الله علیه وسلم. شوێنکەوتنی پێغەمبەری خوا واجبە لە ئاینی پیرۆزی ئیسلامە. ئێمە ناتوانین بێگومان وەکو پێغەمبەری خوا بین صلی الله علیه وسلم، بەڵام ئەتوانین لە زۆرێک لە سیرەتی پێغەمبەر علیه الصلاة والسلام ڕەوشتە بەرزەکانی چاوی لێ بکەین، بە ئەندازەیەکی باش خۆمان نزیکەینەوە لە ڕەوشتەکانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەتا سەعادەتی دین و دنیامان بە نسیب بێت ان شاء الله.